دانیشتووانی سێ گوندن، کە هەر سێ گوندەکە ناویان سەرکەلە و خزم و کەسوکاری یەکترن. ئەوان دەڵێن تەکنەلۆژیا خزمایەتی کاڵ کردووەتەوە و پەیوەندییە کۆمەڵایەتییەکانی بچڕاندووە. دەیانەوێت لە ڕێگەی بەهارە گەشتێکەوە نەوەکانیان بە یەکتری بناسێنن. خەڵک بە بۆنەی ئیش و کارۆمانەوە خۆ زانی زۆر سەردان سە کەم بووە بۆنەی مبایل و شتانەوە بەڵام ئیسا ئەوە سەردانێکی ئاواکەی بەهار و ناشی خوا نادم بارەکەشی وا نییە بەڵام ئەم دەرچوونە ئیسفادەی ئەوەیە خەڵیەکە ناسێ خەڵچوی بەیەکە کەوێ دەمەتەقەیەکە کات خۆشترە. ئێمە وەکو خەڵکی ئەم دێ خەڵکی دێی سەرکەل ئێمە کۆمەڵێ خزمین سێ بنەماڵەین ئامۆزایەکین هەندێکمان هەیە لە شار و ئەوانەیە دابڕیا لە لادێوانە ڕەنگە بڕێ لە گەنجەکانمان بێکتری نەناسێت بە حوکمی ئەوەی تۆزێ دوور کەوتنەتە لە یەک و کردن ناو شار و ئەوانە و نەوەکانمان ورد و ئەوانن ڕەنگە یەکتری نەناسن ئێمە ئیمڕۆ هەڵسیاین هەر سێ بنەماڵەکەمان تەمەنی سێ برایە لێرە کۆبووینەوە هەم بۆ سەیرانە بەهارێک هەم بۆ یەکتر ناسین و خزمایەتی و ئەوانە ئیتر هەموو مەبەستەکەمان ئەو بوو داوا لە خەڵکی شەکەین لە هەموو ئەو خزمانە لە ئەو خەڵکە لە هەر شوێنێک بێت شتی وا بکەن بۆ نزیک بوونەوەی کێشە کۆمەڵایەتیەکان بۆ ئەوەی کە بتوانین خزمایەتی و تەبایی و برایەتی دروستکەین لە ناوێکا. لە بەهارە گەشتەکەدا. لە ساڵی 90 کە من ئەسکەر بووم لە خاکی شیمال خۆ دەربەدەر بووم ڕۆژی حرەسی بابل نیزام بووم. گەنجان و ژنان و پیاوانی بەتەمەن بەشدار بوون. پێکەوە نانێکی بەکۆمەڵیان لە نێو سروشت و دوور لە تەکنەلۆژیا خوارد. وەک خۆیان دەڵێن خزمایەتیەکەشیان تۆخ کردەوە. بێتە مایەی خزمایەتی و ناسینی گەنجەکان و نەوەکانمان کەوا بەهۆی دووری جێگە و ڕێگەوە لە یەک دوور کەوتینەتەوە. بگرە نەک هەر لە گەرمیانە لە سلێمانی و شارەکانی ترش گەنجەکان و نەوەکانمان زیادی کردووە الحمدللە و بڵاویان کردووە. هەنێک گەنجمان هەیە بۆ نمونە هەنێک گەنج و ناسیارمان هەیە تا ئیسە لە هەنێ شوێن یەکتریمان کەمتر بینیوە بەس لەیرە یەکتری ئەبینین هەم دەرچوونێکی خۆشە خۆشحاڵە بین گەشتێکی بەهارەیە هیوادارین ساڵانە دووبارە بێتەوە خەڵکێکی زۆر تیا بەشداری بکە خەڵکی خۆمانەیە ئێمە خەڵکی ئەم سەرکەلانە هەمووی بە یەکەوە تەباین و هیوادارین دووبارە بێتەوە و جیاواز لە یەکترناسینی نەوەکانیان، ئەسپسواری و هەڵپەڕکێی کوردەواریشیان وەکو نەریتێکی کۆنی باو باپیرانیان گەرمتر کردەوە. ئامانجمان تەبایی و ئاشتی و برایەتیە لەناو خۆماندا و چەند کللتورێکی باوباپیرانمان کللتوری کۆن زیندوو بکەین و ئەمڕۆ وەکو ئەسپ سواری و بەندە وەکو ئەسپ سوارێکی مڕۆ بەشداریم کرد. لە سەردەمی گەورەبوونی کۆمەڵگا و فراوانبوونی شارەکان و پێشکەوتنی تەکنەلۆژیا، یەکێک لەو هۆکارانەی بەساڵاچووانی نیگەران کردووە، لاوازبوونی پەیوەندییە کۆمەڵایەتییەکانە و هەموو هەوڵێکیان بۆ گەرموگوڕکردنەوەیەتی. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.